سڵاوتان لێبێت دەروندروستی ئەم جارە تایبەتە بە باسکردن دەربارەی کەسێتی مرۆڤ ئایا ئەو سیفاتانەی کە لە کەسێتیمان هەیە نەگۆڕە یاخود ئەتوانین گۆڕانکاری لە کەسێتی خۆمانا دروست بکەین؟ بینەری دەروندروستی بن. کەسێتی مرۆڤ پێک دێت لەو بیرکردنەوە و هەست و سۆز و شێوازی مامەڵەکردنەی کە دەیبێت لەگەڵ کەسانی دەوروبەرا. کۆمەڵێک فاکتەر هەن کە کاریگەری دائەنێ کە یەکێک لە فاکتەرەکان بایۆلۆجییە و یەکێکیشیان بەرکەوتنی کۆمەڵایەتی و شێوازی پەروەردەکردنە کە کاریگەری دائەنێ. بیردۆزی زۆر هەن کە دەربارەی کەسێتی ئینسان دواون، بینەری ئەم ڕاپۆرتە ئەبین. کۆمەڵێک بیردۆز هەیە کە باس لە پێکهاتەی کەسێتی مرۆڤ دەکەن، لەگەڵ ئەو هەموو لێکچوونە بایۆلۆژیانەی کە لە دوانەدا هەیە، دەبینین چەندە جیاوازی لە ڕەفتار و بیرکردنەوە و تێڕوانینیاندا هەیە. سێ بیردۆزی سەرەکی هەیە ئەوانیش. بیردۆزی سیگمۆند فرۆید، کە بۆچوونی وایە گەشەی کەسێتی پشتبەستە بە ڕەمەک و نەستی مرۆڤ، هەروەها ئەو کاریگەریانەی کە لە سەرەتاکانی منداڵیدا ڕووبەڕووی مرۆڤ دەبێتەوە بە تایبەتی پێنج ساڵی یەکەمی تەمەنی منداڵ. بیردۆزی هانس ئایزینگ، ئایزنگ بۆچوونی وایە کە کەسێتی دەربڕی شێوازی کارکردنی سیستمی دەمارییە کە کاریگەری دەبێت لەسەر گەشەی کەسێتی. بیردۆزی ڕیمۆند کاتل، کاتل بۆچوونی وایە کە لایەنەکانی مێژووی ژیان لە قۆناغەکانی خوێندن و ئاستی بەدەستهێنان لە کار و پیشەدا کاریگەریان دەبێت لەسەر گەشەی کەسێتی کەسەکان. بۆ باسکردن دەربارەی کەسێتی مرۆڤ و ئایا ئەو فاکتەرانە چین کە کاریگەری لەسەر دائەنێن ئەچینە لای پڕۆفیسۆر دکتۆر کاوە عەلی کە مامۆستای زانکۆیە لە شاری کۆیە بە خۆشحاڵیەوە ئەمڕۆ لە سلێمانی لەگەڵمانە. بەخێر بێی دکتۆر. بابەتەکەمان باس لە کەسێتی مرۆڤ ئەکەین و زۆر کەس ئەڵێت کەسێتی مرۆڤ ناگۆڕێت ئێمە هەر ئەوەین کە هەین ئایا بەو جۆرەیە ئێمە ئەتوانین گۆڕانکاری بکەین لە جۆری کەسێتیمانە؟ بەڵێ دەست خۆش بێت. کەسێتی مرۆڤ یانی سادەترین پێناسەی بریتییە لە سەرجەم ئەو تایبەتمەندیانەی دەروونی و عەقڵی و کۆمەڵایەتی و جەستەیی کە ڕەفتاری مرۆڤ دیارییەکە بۆ مامەڵەکردن لەگەڵ فاکتەرەکانی دەوروبەر ئەوجا گە بگەڕێنەوە بەو تایبەتمەندیانە سەیرەکەین یعنی دروستبوونێکی ئەزەلی نییە یعنی بێگومان بە کاریگەری ژینگە و بیرکردنەوەی تاک خۆی لە تایبەتمەندی خۆی لە ڕووداوەکان بۆیە بێگومانە گۆڕێ هەر کاتێک ئەو فاکتەرانە گۆڕانکاریان بەسەر هات درک پێکردن و تێگەیشتنی مرۆڤ گۆڕانکاری بەسەر هات تایبەتمەندەکانی ئەگۆڕێ. کەواتە بەپێی گۆڕانکاریە ژینگەیەکان ئەم گۆڕانکاریانە دروست دەبێت. ژینگەیەکان کۆی تێگەیشتنی مرۆڤ، من زۆر قەناعەتم بەوە هەیە تێگەیشتنی مرۆڤ لە پێناسەکەیا بێ نەک تەنها جۆری تێگەیشتنی مرۆڤ لە گۆڕانکاریەکان، بەپێی ئەوە ئەکرێ گۆڕانکاری لە تایبەتمەندی کەسایەتەکەشان ڕوو بدات. زۆر کەس باس لەوە ئەکا ئەڵێ مەسەلەن من وا پەروەردە کراوم هەر بەو جۆرەم ئیتر ناتوانم گۆڕانکاری لە خۆما بکەم و زیاتریش جیاوازی کەسێتیەکان کە هەمانە ئێمە لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانمانا دەرئەکەوێت ئایا ئەتوانین کەسێک کە لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانی خۆی ڕازی نییە یان گرفتی هەیە لە بەرکەوتنا بتوانێت خۆی گۆڕانکاری دروست بکات لە خۆیا؟ بەڵێ ئەوە بەڕای من پشت بە ئەوە ئەبەستێ چەندێک تەسلیمی بابەتەکە بێ یعنی ئەو خۆی کاڵێ من وا پەروەردە کراوم خۆی اعتراف بەواکە کە ئەمە شتێکی سەد لە سەد نییە و پەروەردە خۆی پەروەردە چییە و ناڕاستەوخۆ ئەڵێ پەروەردەکە بووە. ئەوە پەروەردە و بیرکردنەوە ئەتوانێ بیگۆڕێ بەڵام هەندێکیان ئیتر نازانم ڕەنگە لە ڕووی دەروونیەوە بابەتەکەی پێ خۆش بێ مەسەلەن ئەڵێ وەڵا من ئاوها پەروەردە یان کراوم پاساوی بۆ ئەهێنێتەوە. بەڵێ یانی بەڕای من ڕەنگە لە ڕووی دەروونیەوە لە نائاگا پێی خۆشە ئەو بۆیە ئەڵێ من پاساوێکی ئاگای بۆ هێنێتەوە ئەڵێ من وا پەروەردە کراوم با مەوزوعەکە لەسەر خۆی لابا ئەیکاتە سەر لایەنێکی دیکە کە پەروەردەیە و بەردەوامە بێ لەسەر ئەو تایبەتمەندی کە خۆی پێی خۆشە چونکە پێم وایە ئەگەر گەشتبێتە قەناعەتێک لەبەر وەڵم درک پێکردن و تێگەشتنی مرۆڤ لای من زۆر گرنگە کە ئەبێ بیگۆڕێ دەجا تۆش بۆی بڵێ پەروەردەیە و ئەبێت تۆ هەروابی باو باپیرت واتویان پەروەردە کردووە دە پاساوت بۆ هێنێتەوە بۆی گۆڕانکاری لە خۆیان بکات. بە تایبەتی لە توڕەییا زۆر ئەمەمان هەیە زۆر کەس ئەڵێ من توڕەم من هەروام یان زۆر جار ئەوترێ لەبەرئەوەی یەکێک لە لایەنەکانی کەسێتی لایەنی بایۆلۆجی دەور ئەبینێ ئەو سروشتەی کە کەسەکە هەیەتی ئەڵێ من توڕەم باو باپیرانیشم هەروا توڕەیە. کەواتە ئەویش ئەتوانێت گۆڕانکاری لە ئەتوانێت خۆیا بکات. گۆڕانکاری بکات. مرۆڤ بەڕای من لە لەحزەی ئەوەی کە ئیتر تێگەیشتنی لە دەوروبەر و خوێندنەوەی فاکتەرەکانی دەوروبەر و خۆشی بێگومان بەشێکە لەو لەو ژینگەیە، خۆشمان بەشێکین لەو ژینگەیە، ئەگەر بیەوێ و بڕیاردا ئەتوانێت گۆڕانکاری بکات، بەڵام پاڵپشتی کۆمەڵایەتی پێویستە پێویست نییە، هاوکاری پێویستە پێویست نییە، ژینگەی کۆمەڵایەتی کاریگەری ئەبێ یان نا، هەندێک جار تەنانەت ژینگەی سروشتیش. بەڵێ بێگومان ئەوانەش فاکتەری هاوکارن، بەڵام یەکلاکەرەوە نین، یەکلاکەرەوەکە لای خۆیەتی. بالضبط خۆیە بێ قەرارەکە. با چینە لای ڕاپۆرتێک دەربارەی ئەو فاکتەرانەی کە کاریگەری لەسەر شێوە وەرگرتن و دروستبوونی کەسێتی دائەنێ لای مرۆڤ، دواتر ئەگەڕێمەوە لای میوانەکەم. کۆمەڵێک فاکتەر هەیە کاریگەری لەسەر گەشەی کەسێتی تاک دادەنێت، ئەوانیش شێوازی پەروەردەی باوان، بارودۆخی ناوماڵ، ئارامی و بوونی خۆشەویستی لە ناوماڵ، بارودۆخی ناو قوتابخانە، فەلسەفەی ناو قوتابخانە و مامەڵەی مامۆسا و هاوڕێ و چالاکییەکانی ناو قوتابخانە، داب و نەریت و کەلتور و میدیا و سۆشیال میدیا. ئەگەڕێمەوە لای پرۆفیسۆر دکتۆر کاوە عەلی، لە ڕاپۆرتەکە بینیمان کۆمەڵێک فاکتەری جۆراوجۆر کاریگەری دائەنێن، هەروەکو لە ئێستەشا بەناوبانگترین کتێب کە پڕفرۆشترینەی تامس هاریسە باس لەوە ئەکا کە کۆمەڵێک فاکتەر هەن پێی وترێ زلەی ڕاستەقینە، بۆ نموونە جیابوونەوەت لە کەسێکی ئازیز یاخود لەدەستدان و مردنی کەسێکی ئازیزت یاخود لەدایکبوونی مناڵێک کە کەمئەندامی جەستەیی هەیە و لەگەڵ کۆمەڵێک فاکتەری تر کە ئەمە بەتەواوەتی گۆڕانکاری لە ژیانی کەسەکەیا دروست ئەکات. ئایا هەر ئەم فاکتەرانەن یان خۆت هەستەکەی کۆمەڵێک فاکتەری تر هەن کە زۆر زۆر ئەساسی بێ و بەتایبەتی لە کۆمەڵگەی ئێمەیا؟ بەڵێ. سەرەتا لەسەر ئەو فاکتەری کە ئەو بەڕێزە باسی کردووە، بێگومان دیسان ئەگە دیقەت دەی ئەیبەسێتەوە بە درک کردنی ئێمە بۆ ئەو گۆڕانکاری و ئەو ڕووداوانە، جا چی ڕووداوی خۆش بن یا ڕووداوی ناخۆش بن. بەڕای من بۆی لە بابەتەکە تێبگەین و بە سادەیی باسی بکەم، بگەڕێینەوە سەر ئەسڵ. یعنی مرۆڤ لە سەرەتایە خۆی چییە؟ مرۆڤ لە سەرەتایە لە ڕۆژی یەکەمیەوە بوونەوەرێکی بایۆلۆجیە لە دوو حاڵەتایە ئەکرێ ناوی بنین بە گشتی ئارامی و ئاڵۆزی. ئارامی لە کاتێکا کە پێداویستە فسیۆلۆژیەکانی تێرکراوە، خواردنی پێدراوە، شوێنی ئارامە، ناڕەحەت نییە، بەڵێ ئەوە ئارامیە. ئاڵۆزیش پێچەوانەکەیەتی. هەر ئەم دوو فاکتەرە لە ئایندەیە سەدان جار هەزارەهان جار هەتا ئەو لەحزەی ئێستەش ئەگە باس لە خۆمان بکەین لە ئارامین یان ئاڵۆزی. کەواتە هەر بەردەوامە لە ژیانمانا. هەتا ڕۆژی مردنمان بەردەوامە بەڕای من و ئەوجا قوڵتر ئەبنەوە بۆ نمونە ئەو ئارامیە ئەبێ بە خۆشەویستی خۆشەویستی بۆ ئەو کەسانەی کە بەشدار بوونە یان لە یادگەمان ئەمێنێت لە تێرکردنی پێداویستە فسیۆلۆژیەکانمان بەخێویان کردووین بەخێویان کردنیە و حەز و ئەگۆڕێ بێ بۆ حەز و ئارەزوو حەزمان لە ڕەنگێکی دیاری کرا و شوێنێکی دیاری کرا بێ دیسان پەیوەندی بە ئارامیەکەمان هەیە کە لە منداڵی هەبووە. ئەتوانین بڵێین جۆرێک لە نۆستالۆژی لە کەسەکەیا دروستە بێ ئێستا زۆر کەس ئەڵێ کە ئەچمەوە بۆ دێهاتە کۆنەکەمان یان کەسێک ئەبینم بۆنی نەنکمی لێیە هەست بە مورتاحی ئەکەم. خۆی مەوزوع دێهاتە کۆنەکەیان نییە خۆی زۆر قوڵترە وەک وتم بۆ بۆ سەرەتاکانی تەمەنی یەک ڕۆژی و یەک مانگی و یەک ساڵی و هەتا دوو ساڵی دوای باسێکم چۆن لی تێکەدین ئێمە لە ژینگەی کۆمەڵایەتی کە مرۆڤ پێ تەعارف لەگە خۆیەکە لەگە خودی خۆی کاتە بە کورتی بۆی بگەڕێمەوە سەر پرسیارەکەی بەڕێزتان هەستکردن بە خۆشەویستی بەڕای من فاکتەری سەرەکیە لە کاریگەری لەسەر کەسایەتی و ئەنجامدانی گۆڕانکاریش لە کەسایەتی ئەوجا ئەرێنی بیان ئەرێنی بێ شان بەشانی ئەوە چۆنێتی درککردنی تاکەکە بە خۆی، بە خەڵک، بە بوون. چونکە خۆشەویستیەکەش ئەگەر دوای دەرفەتە بێ باسێکین بۆ سێ قۆناغە. یعنی خۆشەویستی بۆ خود، بۆ خۆشەویستی بۆ خەڵک، بۆ خۆشەویستی بۆ بوون. بۆیە فاکتەری هەستکردن بە خۆشەویستی بەڕای من فاکتەری سەرەکیە لەسەر کەسایەتی. ئەتوانین بڵێن ئەو کەسێتیانەی کە تووڕەن، نیگەرانن، ئەم هەستی خۆشویستنە تیایانە گرفتی تیایە؟ جا ئەگەر کەسەکە بناسین ئەوجا توانین دەستنیشانی کەین ئێستا بەس قسەی ئەکرێ قسەی ئەوە بکەین گشتی بکەین ینی بۆ نمونە من وڵام دەدەمەوە با بڵین کەسێکی شەرخوازە ئەو کەسە لە قۆناغێکە لە خۆی دوور کەوتووەتەوە. یانی بۆ نموونە منداڵ هەتا تەمەنی دوو ساڵ بەڕای من زۆر جوان ئەڕوا بەرەو خودی خۆی ئەڕات و ئەیەوێ خۆی بناسێت و خۆی سەنتەرە کە زمانەگرێ و گەشتەی کۆمەڵایەتی دەست پێکا ئێمەی دەوروبەر دێنەوەی لێ تێکەدەین لە بریەوەی زیاتر بە خۆی بناسێنین بە ماسۆلکەکانی بە چاوی بە جەستەی پێی بڵین ئەو دەستە سبینێ تۆ نووسینی پێەکەی ئەو پێیە پاسکیلی پێ لێ خوڕی دین ئەڵین ئەها ئەوە خاڵتە ئەوە مامتە ئەوە منم باوەت خۆشەوێت داکت خۆشەوێ یعنی دیسان دووریەکەینەوە لە خودی خۆی و بەڕای من ئەمە ئەمە یەکەم دوورکەوتنەوەی لە خودی خۆ کە لە ناخی هەمومانە هەیە. کەواتە پێت وایە خۆ خۆشویستن زۆر گرنگە؟ خۆ خۆشویستن یەکەم دانەیە. ئێ بەس لە فەرهەنگی ئێمەیا گەر کەسێک خۆ خۆشویستنی هەبێ پێی ئەوترێ ئەمە کەسێکی خۆپەرستە، ئەنانییە. ئەوە خۆ خۆ خۆشویستنی نەرێنییە چونکە لای ئەوەی من پێم وایە چۆنە خۆ خۆشویستن یان ڕووەدا یان ڕوونادا و گەر ڕوویدا یان ئەرێنی یان نەرێنییە ئەوە نەرێنییە و پەیوەندی بە چیەوە هەبووە ئەو خۆپەرستە بۆ نمونە پەیوەندی بە شێوازی مامەڵەکردنی دەوروبەریش بووە یعنی نازێکی زۆریان پێداوە ئەزانێ خۆی گرنگە تێگەشت لەوە کە خۆی گرنگە و خۆی پێ بێ بە سنتەر و پێی وایە هەموو خەڵکە بێ لە خزمەتی ئەوە بێ بۆ یاگە خزمەتی نەکەن پەستە بێت و ڕابێ ناڕزای دەرە بڕێکەواتە لێرە کێشەکە لە کوێ بوو کێشەکە لەوێ بوو کە لە خۆی دوورمان کردەوە ئێمە نازێکی زۆرمان پێدا نەمانێشت خۆی خەریکی خۆی بێ تێگەشت کە خۆی لە هەموو کەسە گرنگترەوە ئەبێ وابێ وەک پێتم وت من بڕوام بەوەیە ئەو هەستەی کە لە یەکەم ڕۆژ و دووەم ڕۆژ و یەکەم مانگ و یەکەم ساڵ لای منداڵ ڕووەدا هەتا مردن هەر ئەوەیە ئێمە دووبارەیەکەینەوە ئارامی نائارامی ئارامی خۆشەویستی پەسەندکردن حەز و ئارەزوو قبوڵکردنی ڕەفزکردن ڕق کینە هەتاکو دوایی. ئەم خۆ خۆشویستنە ئەمە پلەبەندییە بڵێین تا چەند ساڵێکی تەمەن ئەم مەرحەلە بە مەرحەلە بیبڕین یان ئەبێت تا کۆتایی تەمەنمان بڕوات هەستی خۆشویستنمان بۆ خۆمان هەبێت؟ بەڕای من یەکەم دانەیان ئەکیدین کە خۆ خۆمم یانی ئەو منداڵە بێت دەوروبەر هاوکاری بن خۆی بناسێ خۆی خۆش بوێ بزانێ ئەم جەستەی خۆی چییە و بزانێت چاوی دەستی پێی چی سوودێکی لەکە و چەنێ بەلایەوە گرنگن دوایی خۆی ئۆتۆماتیکی لە تەمەنی حە ساڵ بەدواوە کە بازنی کۆمەڵاتەکان فراوانە بێت چونە قوتابخانەیە خۆی فراوانە بێت یعنی تۆسی کارەساتەکە لە کوێ ینی بۆچی من قەنەعەتم وایە کەسایەتی ئێمە کەساتێکی دروست نییە ینی ئەگەر ئەگەر کۆمەڵگەی ئێمە مەبەست کۆمەڵگەی ئێمە ینی کەساتێکی دروست نییە ئەگەر ئەگەر بینەران و بیسەران لێم قبوڵ کەن سەدا سەد ینی بەڕێزێک بەڕێزێک لەو ماوانە فەقیر وتبی سەدا 95 لەیەکی زۆری لێکرا یان بەڵگە چییە؟ ئەنجا من بینیم وتم وەڵام منیش بەڵگەم لێتەوە بۆ سەدا پێنجەکان چۆن ئەزانی سەدا پێنجمان تەواوین چۆن لەم شێوازی تەعامولکردنەی فەرهەنگی ئێمەیە بەو گەیشتی بەو نەتیجەیە کە زۆربەمان لە ڕووی کەسێتیمانەوە دەروون دروست نین؟ وەک پێتم وت لە تەمەنی دوو ساڵەوە ئێمە زهن و ناخ و بیرکردنەوەی منداڵ ڕاکێشین بۆ ژینگەی کۆمەڵایەتی کە ئەچێتە قۆناغی سەرەتایی هێشتان شەش ساڵە یان لە باخچەی ساوایان شەوە کە چوار ساڵە باسی خۆشەویستی ژینگە و نیشتیمان و زۆر شتی دیکەی بۆکەین لە کاتێکا بەڕای من تا حەوت ساڵ پێویستە ئەو خۆی خۆش بیوە لە خۆی تێبگات بەڵگەیەک دەدەمێ ینی بۆ نمونە کام لە ئێمە حەز ناکا کەسێ بێ باسی خۆی بۆ بکات ینی بڵێم ئەرێ ئەزانی تۆ چۆنی گوێیت بۆ کاتەوە بیرەکات ئەوە بۆ ئەوە تینوێتیەکی قەدیمە لای ماوە لە زۆر لە خۆی جیاکراوەتەوە حەزەکا کەسێک تەقدیری بکات حەزەکا کەسێک وەسفی بکات وەسفی بکات باسی خۆی بکات بڵێ ئەزانی تۆ چۆنی ئێستا تۆ تاقیکەوە بە هەموو لە هەر هاوڕێکت بڵێ ئەزانی تۆ چۆنی سەرەکی واز لە هەموو ئیشەکانی لە گوێ باشە مەفروزە من خۆم خۆم لە هەموو کەس باشتر بناسم ئەم ئەم تینوێتیە بۆ بیستنی باسکردنی خۆم لە خەڵکی دیکەوە ڕاستی بێمانایە بۆ گرێ دەرونی ئەگەڕێتەوە بۆ بۆشایە گەڕێتەوە کە ئێمە تووشی ئەبین. باش کەواتە ئەم هەستی خۆشویستنە چونکە ئێمە لە بیردۆزەکاننا ڕای جیاواز هەیە سە کارین هۆرنای کە لە جەماعەتی سایکۆ ئەنەلایتیکە دەروونشیکاریە زۆر باس لە پەیوەندی دایک و مناڵ ئەکات کە چەنێک کاریگەری ئەبێ ئەو هەستی ئارامیەی کە بەڕێزت باست کرد واتە ئێمە زۆرینەی خەڵک کە هەست دەکات دایکی قبوڵی ئەکات دایکی لە پشتێتی هەست بە قوتێکی زۆرتر ئەکات ئایا هەمان ڕەئت هەیە کە پەروەردەی دایک بە تایبەتی کاریگەری تەواوەتی ئەبێ لەسەر شێوە وەرگرتنی کەسێتی مرۆڤ؟ بەڵێ من پێشەوەی وڵام دەمەوە حەزەکەم شتێک ڕوون کەمەوە. ئەوەی من ئەوەی کارین هۆرنای ئەڵێ هەستکردنی مناڵە بە پەسەندکردن و خۆشەویستی ناو خێزانە یعنی هەستکا دەوروبەر خۆشیان ئەوەی من ئەیڵێم ئەبێ هەستکا خۆی خۆش خۆی خۆشەوێ دوشتی جیاوازن بەڵێ ئەگەر تۆ بە پێی بیردۆزی ئەو وڵام دەمەوە بێگومان یعنی خۆی باسی کردووە یعنی هەر شێوازی مامەڵەی بەخێوکەرە ئەوجا دایک و باوک بە یان جێگرەوەکانیان وا لەو منداڵە کە هەست بە قبوڵکردن و خۆشەویستی بکا یان بە پێچەوانەوە بە ڕەفز و دوای سێ جۆر سێ جۆر لە کەسایەتی یان ڕێگای دیاری کردووە بۆ بەدەستهێنانەوەی ئەو متمانە کە هەرسێکیان ناتەندروست نزیکبوونەوە لە خەڵک و دوورکەوتنەوە لە خەڵک و ڕفتاری توندوتیژی بەڵام ئەوەی من باسیەکەم لە ڕوانگەی تاکەکەەوە خۆی باسیەکەم خۆی خۆی خۆش بوێ. کەواتە دیراسەیەکی وردی پەروەردەییمان ئەوێت، یانی ئێمە ئەبێ لە سیستمی پەروەردەمانا لە سەرەتایی و باخچەی ساوایانەوە زۆر تەرکیزمان لەسەر خۆ خۆشویستن بێ وەکو بەڕێزت باست کرد بەس تەرکیزمان لای ئەوەیە کچی چاک بین کوڕی چاک بین چۆن دایک و باوک ڕازی بکەین مامۆستا ڕازی بکەین. بەدەست من بێ ئەو چوانی ئەوە تا دوو ساڵی باخچە و تەنانەت سەرەتای سەرەتایش هەتا ئەو سێ ساڵە یعنی ئیش لەسەر ئەوە بکرێ منداڵ لە خۆی تێبگات ئەزانی من شتێکت پێ بڵێم کێ لەم کۆمەڵگای ئێمە ئێشی پێ نەگەیشتووە فەقەراتی نایەشێ بۆ لێی بپرسە بۆ بڵێ ئەڵێ شتێکم هەڵگرت ئێشم پێ ئەوە تێ بگەیشتایە کە خۆی گرنگە جەستەی خۆی گرنگە لە منداڵیەوە خۆی باش بناسی بە نەیشی بە فەقەراتی خۆیەگەیە نە خۆی ئەبکا بە قوربانی خەڵکی دیکە نە کەسایەتی خۆی ئەتوێنێتەوە لە ناو خواستەکانی کۆمەڵگایە کێ لە ئێمە ئەگە بەس ڕێم دەی کێ لە ئێمە نەیبیستووە تەنانەت شتێکە کڕین بۆ حەزی خۆمان بە کەیفی خەڵکی کڕین کابرا ئەوێ سارێک بۆ خۆی بکڕی و پارەشی هەیە و قەرزشی نەکردووە حەزی بە شتێکە دواتر ئەڵێن ئەوە بۆیاخی زەحمەتە ئەوە فیتەری نییە ئەوە دواتر سارێکە کرد دە ساڵ لای بۆ حەزشی لێ نییە لەوەش خراپتر هەندێک جار لە مەوازعی زەواجشە چەندین جار ژن و مێردەیە 20 ساڵ لەگەڵ یەک ماون تاقمێک منداڵیان هێناوەتەوە کە هەمووی بەداخەوە ناتەندروست پەروەردە بێ نانەوێت لەگەڵ یەک بن ئەمە یعنی چی یعنی خۆیانیان نەناسیوە لەگەڵ خودی خۆیان تعریفیان نەکردوە خواستەکانی خۆیان نازانن. بەس لە فەرهەنگی ئێمەیا ڕەفزە ئەگەر کەسێک زۆر دوای خواستەکانی خۆی بکەوێت یان قسەی بۆ دروست دەکەن یان وەکو سەرەتای وتم پێ وترێ خۆپەرستە ئەم کەسە کەواتە ئەبێت شەڕی ئەم بابەتە بکا گەر کەسێتیکی تەندروستی هەبێت ئەبێت ڕووبەڕووی زۆر پرەنسیپی کۆمەڵایەتی ببێت. کێشەکە لەوەیە ئێمە وەک وتم یانی لە ڕووی کۆمەڵایەتەکە غەڵەت تێگەشتوین وازێنەگە کەسێک خەڵکی خۆی خۆشویست خەڵکی خۆش ناوێت ناوانە کە خۆتت خۆشویست ئەو منداڵە فێرکرا خۆی خۆش بوێ بڕوا بکە هاوڕێکانشی خۆشەوێت چکە هاوڕێی خۆین ئەوانەشی خۆشەوێت کە قسەی باشی بۆکەن چکە قسەی باش بۆ خۆی کەواتە لە خۆ خۆشویستنەوە ئەچێتە ناو خەڵک خۆشویستن و منش ینی پێم وایە وا ڕووەدا ینی سەرەتا خۆ خۆشویستنە دوایی لە قۆنا حەوت ساڵ بەسەر و لە قۆناغی هەرزەکاری بێتە خەڵک خۆشویستن بە مانەوەی خۆ خۆشویستن. زۆر جاریش باس لەوە کرا کە کەسێک لە خۆشەویستیایە هەستەکا هەموو کەسی خۆشەوێت ئەمەش بۆ وا ئەگەڕێتەوە چونکە هەستەکا کەسێک قبوڵی کردووە هەستی خۆشویستنی بۆ خۆی زۆرتر ئەبێ و دواتر زۆر گەشبین ئەبێ بۆ خەڵکی تریش. کە خۆتت خۆش ویست یەعنی یەکەم خاڵ چونکە تۆ لە بوونای بەس تەنها بوونی خۆت نییە کەواتە بوونی خۆتت قبوڵ بووە کەسایەتی خۆتت بەو هەموو یانی چەندین نمونە هەیە کەسانێکن چونکە من خۆ خوشویستنم کردووە بە دوو لایەنەوە لایەنی ڕواڵەتی یعنی لایەنی جەستەمان من ئەم جەستەی هەمە بەم وەزعی ئێستا تەندروست بم یان تەندروست نەبووم کەم و کوڕیم هەبێ یان ناخۆشمەوێ چونکە تەعارفم لەگەڵ کرد و لایەنی تواناکان کارامەیەکان توانای عقلیم بیرکردنەوەم داهێنان ژیری هەتاکو دوای ویستم بڵێم دەیەها کەس هەیە لە لایەنی ڕواڵەتەوە لە لایەنی جەستەوە کەموکوڕیشیان هەبووە بەڵام چونکە باوەشیان بە خۆیانا کردووە ئەگەر لە ئەنتەرنێت بێ بگەڕێن دەقاو دەق بابەتەکە ئەڵێ چڵێ باوەش بە خۆتاکە باوەشیان بە خۆیانا کردووە ئێستا هەک تێراپیش هەیە بەڵێ باوەش پێکردن کەسی سەرکەوتوو دەرچوونە یعنی کەسێک بۆ هەردوو دەستی نەبووە بەڵام توانیوێتی قۆناغەکانی خوێندن تەواو بکە خۆی فێری مەلەوانی کردووە هیوایەتەکانی خۆیەکە سوودی بۆ دەوروبەریش هەبووە. دکتۆر یەکێک لە فکرەکانی تر کە هەتە کە بە قۆناغ ئەڕوا لە خۆشویستنی خود، خۆشویستنی خەڵک، خۆشویستنی بوون، بوون. ئەمەیان چیە؟ خۆش ویستنی بوون بەڕای من قۆناغی کۆتاییە بەڵام مەرج نییە ینی وا بزانین لە تەمەنێکی ئللا بە ساڵاچ و گەورەیان ڕووەدا نەخێر پەیوەندی بە درک پێکردنەوە هەیە چۆنە ئەگەر ڕوونی ڕوونیەکەمەوە کە درک بە بوونی خۆیەکات بەو واقعی کە تیاژێ بەو هەلومەرجانی کە فەرزیش کراوە بە سەرمانە ئێمە هیچ دەستێکمان نییە تا بیگۆڕین وە لێیشی تێگەیشتووە ناشتوانێت بیگۆڕێ جا ڕەگەزی خۆی بێ ژینگە بێ ڕەنگی ئاسمان بێ چزانم هەتا دوایی زۆر شت هەیە ژیانکردنی زۆر شت هەیە دێ ئەو بوونە قبوڵەکات ئەمە کاتێ قبوڵیەکە مەرجەکاوەیە بەو دوو قۆناغکەی پێشووە خۆشویستنی خود و خەڵک بە بە سەلامەتی تێپەڕ بوو بێ ئیتر گلەیی نابێت هەلە بەرۆش من وتومە ئێمە تاکی ئێمە هەمومان ئەگە سێکی هەمومان خەریکی گلەین ینی ڕاستی بوونمان ڕەفز کردوێتەوە لەبەرەوە وتم ئێمە زۆر زەحمەتە گەشتبێتی ناو ئەو قۆناغی کە تەندروستی تەواو بین. هەمووی خۆی قبوڵ بێت ئەو پێگەیەی کە هەیەتی ئەو سیفاتەی کە هەیەتی ئەو ئیشەی کە هەیەتی چکە گلەیەکی زۆر هەیە لە ناو خەڵکە ینی دەمی هەر کەسێکەکەی تەوانێ گلەیی هەیە. قبوڵی ئەوەی بێ ینی مرۆڤ بیەوێ نەیەوێ تا 100 ساڵە ژیانی دەگمەن دەچێتە سەروی 100 ساڵ ینی مەبەستم لە بوون ئەوەیە یعنی وەک وتم ڕەنگی ئاسمان ڕەنگی ئاسمان شینە ینی تۆ ئەم بوونەت پێ پەسەندە پێ پەسەند نییە کەیفی خۆتە ئەمە ئەگەر بە قۆناغەکانی دیکە جوان تێپەڕ بوو بێ ئەوەشی قبوڵە بێ کێشەی نابێ. کەواتە قبوڵی ناخۆشی و زەحمەتیەکانی ژیانیش ئەکات. هەمووی ئەکات بێگومان. کەواتە کەسێک کە نەتوانێت قبوڵی ئەو واقعە بکات کە تیایەتی توانیم بڵێن دایمەن لە دڵەڕاوکێ و نائارامیایە. ئەوجا ئەگەر بێینە خۆشویستنی بوون چی بەسەر دێ؟ هەندێ جار کێشەکە لە خۆشویستنی بوونا کاتێک ڕووەدا لە بوونا شتێک هەڵبژێرێ و عاشقی ئەو شتە بێت ئەگە زانستیش بووە ئەگە فەلسەفەش بووە ئەو کاتە تەندروستی دەروونی لە دەست دەدات. ئەتوانین بڵێن مانای ژیان یانی مانایەک بدۆزێتەوە؟ ئەم خۆشویستنی بوونە لەوەیایە من یەک بابەت مانا ئەیا بە ژیانم بۆ بەردەوام بوون. نا ئەوجا من ئەڵێم ئەوەیان ناتەندروستەکەیە بۆ زانیاریت یانی ئەگەر مەبەستم بۆی لەگەڵ چونکە ئێستا لە دنیایا زۆر باسی ئەکەن چی مانا ئەبەخشێ بە ژیانت بابەتێک بدۆزەرەوە مانا با بە ژیانت و بەردەوام بیت کەواتە بە ڕای بەڕێزتان ئەمە نەرێنییە ئەگەر بتوانین ڕوونی ئەوە بکەیتەوە چ فەرقێک؟ بەنجکردنی نائاگامانە. بەنجکردنی نائاگامانە بە بە شتێکی ئاگایی کە تۆ بە دوای گەڕی و مانایەکی پێدەی. من باس لە کاڵە مرۆڤی تەندروست گەشتبێتە قۆناغی کۆتایی بوونی پەسەندکا و خۆشی بوێ بە هەموویەوە. بەڵام ئەگەر هاتوو شتێکی هەڵبژارد لەو بوونە و تێشا سەریش کەوێ کەسێکی سەرکەوتوو نەبووە. یعنی کات خۆی ئەڵێ فەیلەسوفەکان زەواج ناکەن. کەواتە ئەو لە بوونی خۆشویستنی کۆمەڵایەتی فەشەلی هێناوە بەڵام فەیلەسوفیشە بەس تەندروستە من پێم وایە تەندروست نییە. کەواتە ئەبێ هەموو ئەو لایەنانەی کە لە ژیانیا پێویستیەتی هەیبێت. لێیشی ڕازی بێ و پێخۆشی بوێ و ڕێکەوە پێچەوانی تاکی ئێمەیە یعنی لە دەسەڵاتەوە بۆ خەڵکێکی سادە دەمی کەرەوە گلەیی ئەکات. کەواتە بەردەوامی ئەو گلەییانە یعنی ئێمە ناسەلامەتین لە ڕووی دەروونیەوە. ناسەلامەتین چونکە کێشەمان لە خۆشویستنی خودا هەیە بەڕای من. کەواتە ئەبێ بگەڕێینەوە بۆ سەرەتا. ئەبێ ئەبێ بگەڕێینەوە وەکو چارەسەر دیسان بونیادی تێگەشتنمان بکەینەوە سەبارەت بە خود و سەبارەت بە خەڵک و سەبارەت بە بوون تەبەن ئەگە یەکەم و دووەمت کرد سێمیان زۆر ئاسانترە ینی زۆر ئاسانترە چای تر دڵە ڕاوکێت نابێ بۆیە ئەچینە لای ڕاپۆرتێک دەربارەی ئەو پەشێویانەی کە لە کەسێتیە هەیە کە ئەمەیان زیاتر بنەمایەکی بایۆلۆجی هەیە و پێویست بەوەکا کەسەکە چارەسەری وەربگرێت، بەیەکەوە بینەرەبین. سێ گروپی سەرەکی لە پشێویەکانی کەسێتی هەیە کە دە جۆری جیاوازن ئەوانیش گروپی A. پشێوی کەسێتی بە گومان، کەسەکە بەردەوام گومانی هەیە. پشێوی کەسێتی شیزۆید، نەبوونی ئارەزووی تێکەڵاوی کۆمەڵایەتی. پشێوی کەسێتی شیزۆتایپڵ، بوونی وەهم و هەڵوەسە. گروپی بی، پشێوی کەسێتی دژە کۆمەڵ، دژ بە کۆمەڵ و زیانگەیاندن بە کەسانی تر. پشێوی کەسێتی سنووری، ناجێگیری لە بیرکردنەوەی هەست و سۆز و ڕەفتاری لەناکاو. پشێوی کەسێتی هیسترۆنیک، هەوڵدانی بەردەوام بۆ سەرنج و ڕاکێشانی کەسانی دیکە. پشێوی کەسێتی نێرگزی، بوونی ئەو باوەڕەی کە بەس خۆی ڕاستە. گرووپی سی، پشێوی کەسێتی دوورەپەرێز، هەستیاری زۆر بە ڕەخنە و هەستکردن بە کەمی. پشێوی کەسێتی پشتبەستوو، پشتبەستوو بە کەسانی تر. پشێوی کەسێتی وەسواس، هەستیاری زۆر لە ڕێکخستن و وردەکاریدا. ئەگەڕێمەوە لای پرۆفیسۆر دکتۆر کاوە عەلی. دکتۆر ئەوەی کە لە ڕاپۆرتەکە بینیمان کۆمەڵێک پەشێوییە کە کەسەکان پێویست بەوە ئەکات چارەسەری وەربگرێ و بە تایبەتی بنەمایەکی بایۆلۆجی هەیە کە زیاتر لە پەیوەندییە کۆمەڵایەتییەکاندا دەرئەکەوێت. بەڵام بۆ کەسێکی ئاسایی کە ئێستا بەرنامەکەی ئێمە ئەبینێ و زۆرینەی دایک و باوکانیش هەمیشە ئەڵێن حەزەکەین مناڵەکەمان باشتر لە خۆمان بژی، ئەو نەهامەتی و دڵەڕاوکێی کە هەمان بووە نامانەوێ مناڵەکەمان پێیا تێپەڕ بێت. کەواتە چۆن بتوانین مناڵەکانمان بە جۆرێک پەروەردە بکەین کە کەسێتییەکی دەروون دروستیان هەبێت؟ دەست خۆش بێ. سەرەتا یەک تێبینیم هەیە، ئەوەی من باسی ئەکەم، ئەوەی من لێی تێگەیشتووم کە ئەڵێم تەندروستی دەروونی مرۆڤەکان بەو سێ قۆناغە خۆشەویستییا بێت تێپەڕ بێ، بۆ شڵەژانە کان نییە کە بنەمایەکی فسیۆلۆجی هەیە. یعنی ئەوانە بێگومان شتێکی دیکەن. من بۆ باس لەوەکەم کە بە هۆکاری ژینگەیی، بە هۆکاری هەڵە تێگەیشتنی خۆمان وەکو تاکێک ڕووی داوە. بینەوە سەر دایک و باوک، ڕۆڵی دایک و باوک، بەڕای من دایک و باوک وە خۆیان بەشێکن لە کۆمەڵگا، یعنی دایک و باوک بە تەنها زۆر زەحمەتاوە بکەن. بەڵام من هەر هەندێک قساکەین لەسەرەوە، ینی ئەبێ ئەو منداڵمان فێری ئەوە بکەین یەکەم جار بیر لە خۆی کاتەوە، بیر لە تواناکانی خۆی کاتەوە، بیر لە شتە جوانەکانی خۆی کاتەوە. وەک وتم یعنی تەنان لانی فسیۆلۆجی، یعنی بیر لە لە دەستی کاتەوە. ئەکرێ من منداڵێکی 4 ساڵم هەبێ ئامێری کۆمپیوتەری پێ پیشانەدەم و کیبۆرد، ئەڵێم تۆش ساڵێ دیکە ئابە و پەنجانەت بەکاری هێنی بۆ ئەو کارە، پاسکیلێکی پێ پیشانەدەم ئەڵێم ساڵێ دیکە مانگێکی دیکە تۆ پێت و جەستەت و چاوت بەکارێنی بۆ لێخوڕینی پاسکیل. یعنی ئەمێ بە خۆی بناسێنم کە جەستەی مهمە، جەستەی گرنگە و خۆی ئەبێ خۆی بناسێ. ئەتوانم پشت بەستن بێ بە خۆی؟ ئەوەی لێکەوێتەوە، ئەوەی لێکەوێتەوە فعلەن. بەڵام ئەبێ گرنگ ئەوەی خۆی بناسێ و خۆی خۆش بوێ و خۆی قبوڵ کات. هەوڵ نەدەم بیهێنمەوە بۆ ژینگەی کۆمەڵایەتی. یعنی ئێمە ئەوەندە هەندێک جار و بە تایبەت لە مەراسیمی کۆنترۆڵکردنی ڕەفتاری منداڵ و سەردانی و هەمومان واکەین. ئەوەش هەڵەیە، بووە بە هەڵەیەکی باوی دووبارە کراوە. ئەمانەوێ منداڵ پیاوێک یان کەسێکی گەورە بێت. بالضبط. کە ئەوەش ئەوەش نابێت. هەنێ جاریش بە شانازیەوە باسیەکەین مناڵەکەی من زۆر ناجوڵێ، مناڵەکەی من عەجول نییە. ناجوڵێ، دەنگ ناکا، فزەی لێ نایات. ئەوە کە هەمومان پێی تێپەڕ بووینە، ئەوە بەرەو نەخۆشیی بە. وە لە منداڵی شتێک هەیە حەزم کرد باسی کەم ئەگەر دەرفەتە بێ. یانی بەڕای من ڕووداوێک هەیە لە منداڵی و ڕووداوێکش هەیە لە هەرزەکاری، کاریگەرێکی زۆری هەیە لەسەر گەشەی کەسایەتیمان. لە منداڵی بڕوا بکەن بەڕای من یەکەم پرسە کە تووشی منداڵە بێ، یەکەم تەعزیە و لەدەستدانی خۆشەویستێک یان ناپاکی خۆشەویستێک، ئەوەش پرۆسەی لە شیربڕینەوەیە. چۆن؟ ئەگەر بێت و لێی بشاریتەوە و نەیەڵن، ئەجا ئەگەر مەمکی دایک بێ یان جێگرەوە بێ کێشەی نییە، با مەمەیەکی وشک بێ، با هەرچییەک بێ، ئەو خۆشی ئەوێ، ئارامی لا دروست کردووە. ئەوە ئەبێ بە مردنی کەسێکی خۆشەویستی. ئەگەر هەندێ دایک هەیە دێن بیبەر و یان شتی توند و هین لە بینەکان، ئەبێ بە ناپاکی کەسێکی خۆشەویستی بەرامبەری. بۆیە ئەو منداڵە لەو قۆناغەوە لە کەسایەتەکەی ئەوە ڕووەدا، یعنی کێشەی متمانەی بۆ دروست دەبێت. کێشەیەکی متمانە، یان ئەبێ بە شەڕخواز، بەرەو شەڕخوازی ئەڕوا، یان بەرەو گۆشەگیری ئەڕوا. کەواتە ئەو تەفسیرە دروست دەبێت، کەسێک کە ئەو هەموو متمانەی یا بە من و شیری یا بە من و لە باوەشیا بووم، ئێستا لەپڕ بیبەرێک بەر دەمم ئەکەوێت. ئێمە لەوە تێناگەین بەداخەوە، یعنی ئەو تەعزیەی هەیە هەندێک جار پێشی پێکەنین، گاڵتەی پێکەین. ئەو کەسێکی خۆشەویستی، هاوڕێیەکی خۆشەویستی بەردەوام لەگەڵی بووە، ئارامی پێبەخشی و ئێستا نەما، ڕۆشت، یان بووە بە کەسێکی پێچەوانە، بیبەریان لێ داوە، یان شتێکی تاڵ دەمی لێدا هاوارەکە. ینی یعنی ئێمە بیر لەوە ناکەینەوە، بیر لە پرۆسەی لە شیر بڕینەوە کاکەینەوە کە لە بەرژەوەندی ئێمە بێ وەکو دایک و باوک. لە هەرزەکاریش شتێک ڕووەدات کە ئەوەیە بۆ یەکەم جار خۆشەویستی خەڵک هەرزەکار هەوڵەدا لە ڕەگەزی بەرامبەرا بیبینێتەوە و ئەوەش قۆناغێکی هەستیارە. ئەو دوو ڕووداوە کاریگەرێکی زۆریان هەیە لەسەر کەسایەتیمان و لە ئایندەیا و گەشەکردنی و چۆنێتی بیرکردنەوەمان. و بە تایبەتی ئەگەر بێت و لەو قۆناغی هەرزەکارییەیا زۆر زۆر پەیوەندییەکی خراپیان بووبێت، چونکە زۆر جار ئەمە ئەبینین یان لە هەرزەکاری یا لە ڕابردووە بە زۆر بەشوودان هەبووە یاخود قەراردانی ئەوە هەبووە کە تۆ ئەبێ لەگەڵ کێیا چۆن مامەڵە بکەیت. بێگومان یانی کە کە وامان کرد یانی لە قاڵبمان داوە. خۆ ئێمە بیرۆکەکەمان ئەوەیە کەسەکە لە قاڵب نادرێ، خۆی ئەناسێ و خۆی خۆشەوێ، دیسان لە قاڵب نادرێ، ئەو کەسانەی خۆشەوێ کە لە دەورین و خۆیان خۆشەوێ، بەرژەوەندییەکانی خۆی لەوانە ئەبینێتەوە، جا زۆر ئاسایە لەو کەسانە دوور کەوێتەوە کە بەرژەوەندی تۆیان ناوێ، خۆ ئێمە وامانەوێ. لای ئێمە نیفاق دروست بووە، دووڕووی دروست بووە، سەرەکەی شەو ڕۆژ پێکەوەن و دواش زەمی یەکترەکەن. بۆ؟ چونکە بەڕاستی خۆی خۆش نەویستووە تا لەو کەسانە دوور بێتەوە فێر بێ کە خۆشیان ناوێ. کەواتە ئەتوانین بڵێین کەسێکە زۆر بە دوای خەڵکەوەیە، زۆر بە دوای ئەوەیە کە قبوڵی خۆی لەلایەن خەڵکی ترەوە وەربگرێت، ئەمە مەرحەلەی یەکەمی نییە خۆی خۆش ناوێت کەواتە بە دوای ئەوەیە دائیمەن کەسانی تر ئەمیان خۆش بوێت. بزەبت و کەسێکی ناتەندروستە. ملکەچبوونی کۆمەڵایەتی شتێکی تەندروستی یان نییە لە ڕووی دەروونیەوە. دوایین پرسیارم ئەوەیە بابەتێکی تر هەیە کە ئەوترێ متمانە بەخۆبوون ئەو هەڵسەنگاندنە خودیەی کە بۆ خودی خۆمانی ئەکەین لە ڕووی ڕواڵەتەوە لە ڕووی تواناکانمانەوە لە ڕووی جۆری ئەو کەسێتیانەی کە هەمانە لە مامەڵە کردنە یان ئەو دنیا بینیەی کە هەمانە ئایا ئەمە ئەتوانین بڵێن لەو مەرحەلەیە کە تۆ خۆ خۆشویستنت تێپەڕاندبێ یانی کەسێک کە ئەڵێن متمانەی بە خۆیەتی کەواتە خۆی خۆش ئەوێ خەڵکی خۆش ئەوێ و واقعەکەشی قبوڵ کردووە. ئەتوانی شتێکت خۆش بوێ متمانەت پێ نەبێ؟ مستحیلە لەبەرەوە من سەرەتا وتم ئەو خۆ خۆشویستنە کە لە ئارامیەکەوە هات هور دەبێتەوە بۆ متمانە بۆ پەسەندکردن بۆ ڕێزگرتن بۆ ئارەزوو هەتاکو دوای لەبەرەوەش دەستم بە وشەی خۆ خۆشویستنەکە گرتووە یعنی ئێمە لە ژیانمانە دەیان هەڵچوون و سۆزەیە بەڵام من شەرمم هەموو کاتێ پێویست نییە بەڵام کە لەسەر ئەو مێزەش دانشم ئەبێ هەست بە ئارامی بکەم یعنی لە ئایندەیا ڕەنگە لەگەڵ خۆتا لە ئارامییا لە بیت. ئارامییا بیت لەبەرئەوە ئەوە یەکسانە بە خۆشویستن لەبەرئەوە زاراوەی خۆشویستنم کردووە بە سەنتەر یانی. دەست خۆش بێت دکتۆر زۆر ئەرکت کێشا هیوادارم بۆ بینەرانیش سادە بووبێت بابەتەکە بەردەوام بن. ناسینی سروشتی خۆمان و هەروەها جۆری ئەو کەسێتیەی کە هەمانە یارمەتیدەر ئەبێت لەوەی کە دەستنیشانی خاڵە نەرێنیەکانی خۆمان بکەین لە شێوازی مامەڵەکردنمان لەگەڵ خەڵکیە. بەو هیوایەم کە دەرووندروستی ئەمجارە توانیبێتی زانیاری دروستتان باتێ دەربارەی ئەو پەشێویانەی کە تاک لە ڕووی کەسێتیەوە ڕووبەڕووی ئەبێتەوە و شێوازی چارەسەری دروستی بۆ هەڵبژێرین. بە هیوای دەرووندروستی بۆ هەموو لایەک.